شەنگال هاوشێوەی هەڵەبجە دانیشتوانەکەی ڕوبەڕووی کۆمەڵکوژی کران لەو ڕۆژە داعش هێرشی کردا سەر شەنگال و دەوروبەری بەبێ ئەوەی هیچ بەرگریەک و پێشگیریەکیان لێ بکرێت توانیت دەست بەسەر شەنگال و بەشێک لە ناوچەکانی دەوروبەریدا بگرێت. پاش داگیرکردنی شەنگال لەلایەن لێپسراوانی باڵای هەرێم بڕیاردرا لێژنەی تایبەتپێک بهێنرێت بۆ لێکۆڵینەوە لەوە کاری کەم تەرخەمی ئەوانەی لەو سنوورەی دەسەڵاتی سەربازی و ئیداریان هەبووە. هەوڵێکیان داوە تا توانیشانە چەند کەسێک بە هەر شێوەیەک لە شێوەکان بتوانن لەژێر دەستی داعش ڕزگاریان بکەن و بیانگەڕنەوە باوەشی کەسوکاریان، بەڵام بەداخەوە خەڵکەشی زۆریش ماون تا ئێستا کە مەسیریان دیار نییە لەبەرەوەی کەوتونەتە بندەستی داعش وەکو ئامرازێک بەکاری هێناوە شەڕ دەوڵەتان کە شەڕ دەکەن شەڕ سەرکەوتن و ژێرکەوتنی تێدا هەیە. هەرێمی کوردستان پێشمەرگەی کوردستان بەو چەکە تەقلیدی کە هەبوو توانی یان ڕاستە لە چەند شوێنە کە داعش داگیری کرد، بەڵام لە ماوەیەکی کورتی دیاریکراودا هەیمەنەتی داعش بەدەستی پێشمەرگەی کوردستان شکێنرا و تەواوی زۆربەی ناوچەکانی کوردستان ئازاد کرا. لە پەلامارەکەی سەر شەنگال زیاتر لە 6,000 هاوڵاتی کە بەشێکی زۆریان کچ و ژن و منداڵ و گەنج بوون کەوتونە دەست داعش تا ئێستا چارەنووسی زیاتر لە 3,000 کەسیان نادیارە. چاودێرانی سیاسیش داوا دەکەن بۆ جێڕانەوەی باری دەرونی متمانە دروستکردنەوە پێویستە دەرئەنجامی ئەو لێژنەیە بۆ ڕایگشتی ئاشکرا بکرێت. پێویستە بەدواداچوون بکرێت بۆ ئەو لیژنانە و بۆ ئەو ڕاگەاندانێکەوە گوایە لێکۆڵنەوە لەو کەسان دەکەن کە بوونە هۆکاری ئەو کارە ساتی بەسەر ئێزدیەکان هات تا ئێستاکە ئەنجامی ئەو لێکۆڵنەوانە شتێکی ئەو بە دەرنەکەوتووە. ڕەنگە بەشێک لە ساڕێژی گرینی ئەوان بریتی بێلەوەیکەوە ئەوانێ بوونە سەبەبی ئەو کارە ساتە ڕوبەڕووی لێپێچینەوە و ڕوبەڕووی لێکۆڵنەوە بکرێنەوە بزانین لەبەرچ ئەو کارە ساتە لەم ناوچەیە دروست بوو. ئێستا 3 ساڵ بەسەر داگیرکردن و ساڵێکیش بەسەر ئازادکردنەوەی شەنگال تێپەڕ دەبێت. داخوازی دانیشتوانەکەی کە لە پێکاتی ئێزیدین ڕزگارکردن و دۆزینەوەی چارەنووسی کەسوکارەکانیان و دواتر بە سزاگەاندنی ئەو کەس و لایەنانەی کە کەمتەر خەم بوونە لە پاراستنیان بە هۆکارێکی گرنگی ڕاستی و دروستی کارەکانی لێژنەکە دەزانن بۆ ئەوەی جارێکی تر کەمتەرخەمی و سەرهەڵدانی تاوانی لەو شێوەیە دووبارە نەبێتەوە. قارەمان جەوهەر، کورسات نیوز، هەولێر.